دەنگۆی بڵاوبوونەوەی دراوی ساختە لە بازاڕی ئاڵوگۆڕی دراو لە قەزای سۆران نیگەرانی و دڵەڕاوکێی لای بەشێک لە هاوڵاتیانی ئەو سنوورە دروست کردووە. لە ئێستادا لە نێو هاوڵاتیانی سۆران باس لەوە دەکرێت 25 هەزاری ساختە کەوتۆتە نێو بازاڕەکانەوە. هاوڵاتیان و خاوەن نووسینگەکانی ئاڵوگۆڕی دراو لە ڕێگەی پەیامەوە داوا دەکەن لایەنە پەیوەندیدارەکانی حکومەت هەستن بە بنەبڕکردنی ئەو کارە نەشیاوە. دەنگۆی بڵاوبوونەوەی پارەی تەزویر لەناو هاوڵاتیان دڵەڕاوکێی دروستکردووە، قەلەقی لەلای هاوڵاتیان دروستکردووە، داوا لە دەزگا ئەمنییەکان دەکەم دەزگا ئەمنییەکانی سۆران توندوتۆڵتر بن بەرامبەر ئەو کەسانەی کە دراوی تەزویر دێننە ناو بازاڕەکانی هەرێمی کوردستان بۆ ئەوەی خەڵک دڵنیابی لە سەر و سامان و مڵکی خۆی. وەکو پارەی تەزویر لە قەزای سۆران 25 مان دیتیە و پێنج هەزاری و دە هەزاری و هەموو نەوعە پارەک تەزویر هەیە ئەما سەرافەکان شارەزانە و دەست بەجێ ئاسایش ئاگادار دەکەنەوە و الحەمدللە ئاسایش بەرقەرارە و تەزویر لێرە هەیە و یعنی بۆ پێش چاویش کەتیە. تیمی پەیام بۆ زانیاری دەستکەوتن لەسەر ئەو پارە سەختەیە کەوا 25 هەزاریە باسی لێوە دەکرێت کەوا کەوتۆتە بازاڕی سۆرانەوە سەردانی بازاڕی ئاڵوگۆڕی دراوی لە سۆران کرد ئەوانیش ئەم گومانەی هاوڵاتیانیان نەشاردەوە و بەڵام ئەوان دەڵێن ڕێژەکەی بەو شێوە نییە کەوا مەترسی بۆ سەر بازاڕ هەبێت و لە ڕێگای ئامێرەکانیانەوە زۆرجار دراوی ساختە ئاشکرا دەکەن. بە نسبەت تەزویری ئەوەی کە ئێستا لە ناو خەڵکی باوە زۆر کە باسی 25 یەکەن 25 بەو شێوەی نییە کە بڵێی بە شێوەیەکی دیاریکراو یان مەحدود کەسێک بینیتە ناو بازاری ما یان بینیتە دوکانی من بە تایبەتی ئەو شتە نییە بەشی زۆری لە ئەوەی دەرەچی لە دەستی جوملەچێکی دەرەچی یانی کە ئەبینی کۆمەڵە پارەکی خڕەکاتەوە نەیزانێ کە ئەو 25 تەزویرە وەریگرتیە کە دێتە لای مە بە بەهۆی ئەوەی کە ئەمە جیازی زیرەکن هەیە و جیازی باشن هەیە لەو ڕێیەوە ئەتوانین دیاری بکەین یان دیار بیت تەزویرەکە. بە تەئکید یانی هەیە هەیە هەم لێرە هەیە و هەم خەڵکی دوکاندار زۆر جار دەرێ دەینی دەرێ تەزویرم درایتێ و ئاگاشی لێ نەبووە یانی بە تایبەت تێبینی هەیە شارەزای تەزویری نییە لە ناومە بە دەگمەن یانی دەتوانن بە سەمەدا ساغ بکەنەوە. بە بوونی ئەو جیهاز و ئەو دەزگایانەی کە ئێستا هەن لە بازاڕی کە توانای ئاشکراکردنی تەزویریان هەیە هەم ڕێژەی تەزویری کەم کردیە هەم هۆشیاریەک یانی خەڵکیشی وشیار کردیتەوە چونکە خەڵکی زۆر ئێستا بەکاری دێنی و هەم توندی و بەدواداچوونی دەزگا ئەمنیەکانیش وای کردیە خەڵک بیر لەو کارە نایاساییەی نەکاتەوە. پەیام بۆ زانیاری وەرگرتن لە سەر دراوی ساختە لە بازاڕی سۆران پەیوەندی کرد بە پۆلیسی سۆرانەوە، بەڵام ئامادەنەبوون لێدوان بدەن بە بیانووی ئەوەی تاوەکو ئێستا هیچ هاوڵاتییەک سکاڵای لای ئەوان تۆمار نەکردووە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.